بازی کوردستان چۆن بووە؟ پێشەوا دەورێکی یەکجار سرە بوو لەسەر بزوتنەوەی ڕزگاری کورد. ڕاستە پێشەوا لە کوردستانی ڕۆژهەڵاتدا پاکستانی کۆمار هات هەڵبژاردن لە شاری مەهاباد. بەڵام بە دیدی پێشەوا پێشەوا ئینسانێکی زۆر دووربین بوو. بۆیە پێشەوا هەمیشە سایەوا دەکرد کە مەسەلەی کورد دنیا بدەتە ناساندن. ئەوە بوو کە پێشەوات بۆ باوکی ناسیۆنالیزم کوردناسی لەبەرەوە بۆ هەموو کوردا خەبات دەکرد. فەرق بوو نەکرد کوردی ڕۆژهەڵاتە، کوردی باکوورە، کوردی باشوورە، کوردی کوێ، بۆ هەموو کوردێکی خەبات دەکرد. هەر بۆیش لە کۆمارا کوردستاندا ئەگەر ئەم چاڵی بکەین هەموو ناوچێت کوردستانی لە باشداری لە کۆمارا کوردستانیدا کردن. هەم کوردستانی باشوور، هەم باکوور، هەم ڕۆژهەڵات، هەم کوردستانی باشووری بچووک. ئەوانە هەموویان لە کۆمارا کوردستان. نیشانە ئەوەیە کە کۆمار یا هەموو کوردستانە، نە تەنها بۆ کوردستانی ڕۆژهەڵات. بەڵێ، ڕووی پرسیارم دەکەمەوە بەڕێز کاک برایم لاجانی. کاک برایم بەشێکی زۆر لەلایەنەکان بەتایبەتی لایەنەکانی ئۆپۆزیسیۆنی کوردی زۆربەیان باوەڕیان بەوە هەیە کە پێشەوا کەسایەتیەکی بەرز بوو، پێشەوا لە ڕێگەی ڕزگاری کوردستان گیانی خۆی بەخت کردووە. بەڵام بۆچی ئەو ڕۆژە واتە ڕۆژی لە سێدارەدانی پێشەوا و هاوڕێیانی کە دەبێتە ڕۆژی دەی خاکە لێوە، تا ئێستا بەڕەسمی وەک ڕۆژی شەهیدانی کوردستان نێودێر نەکراوە، تەنیا لەلایەن حیزبی دێموکراتەوە نەبێ کە وەک ڕۆژی شەهیدان یادی دەکرێتەوە؟ من پێم وایە پێشنیارەکەی حیزبی دێموکرات بووە، بەڵام ئێستا خەڵکی کوردستان بە گشتی لە ڕۆژی دەی خاکە لێوەدا ئەوەیان قبول کردووە دەستە سەر گۆری شەهیدان و ئەوەیان بە ڕۆژی شەهیدانی کوردستان ناساندووە. هێزە خەبەرگێڕەکانی دیکەی کوردستانیش لەگەڵ ڕێزم بۆ هەموویاندا من پێم وایە کە دلیلی ئەوەیە کە ئێمە خۆمان لە هەندێک کورت و زنجیر کە بۆ خۆمان بۆ دەست و پێ خۆمان ئاڵاندووە، ئێمەش بە هەموو ئەوانیش خۆمان ڕزگار نەکردووە. زۆر جاریکە خۆمان خەڵکیشین بۆ ئاستەی کە میلەتەکەمان چاوی لەمانەوە بۆ ئەو مەسئولیەتی کە لە مقابل میلەتەکەمان و نوێژی میلەتەکەماندا کەوتۆتە سەر شانمان. ئەگەر بە چاوی شێرونەوە لە پێرسپێکتیڤی جۆراو جۆرەوە لە چاویلکە کەنجی حیزبایەتی و تەشکیلاتیەوە نەڕوانینە مەسەلەکە، وەک باسم کرد ئینساف عەدالەت ئەوە قبول دەکا کە ئەگە وەسێتناوەی پێشەوا بخوێنیەوە یا ئەو کارانەی کە پێشەوا کردوونی ئەو خەباتەی کە دەستی پێکرد و ئەو خەباتەی کە بردێ پێشێ ئەو بەرنامەی کە داینە ئەو بەرنامە سیاسی کە ئیجرای کرد دوانە پێناویدا گیانی دانا دوا ڕچین بۆ ئەو بزوتنەوەی دانا هەموو ئەوە ئەگەر ئینسافمان هەبێ ئیجاب دەکا کە شەهیدبوونی پێشەوا بە ڕۆژی شەهیدانی کوردستان دابنی خەڵکی کوردستانیش قبولیەتی پێوە هێزە سیاسیەکانی کوردستان و هێزە خەبەرگێڕەکانی دیکەش هەموو ئەوەیان قبوڵە. بەڵام ئێمە هەموومان من توشی هندێک قاوڵی بچکۆرە و قۆزاغی کنگی تەشکیلاتی و حیزبایەتی کردو کە پێویستە لە شوێنی خۆیدا حیزب پێویستە تەشکیلات پێویستە بۆ بەرنەپێشی خەبات، بەڵام لەسەر شتە گەورەکان لەسەر ئامانجە نیشتیمانی و بەرزەکان دەبێت دڵمان فراوان بێ شتی هاوبەشی ئەو میلەتەی قبوڵ بکەین. جاوە ئێمە کردومانەوە حیزبی دیموکراتی یا هێزێکی کوردیەتی لەوە ناگۆڕێت. ئەوە مێژووە حیزبی دیموکرات ئەو دەمێ ئەو حەرەکەتە گەورەی وەرەخستووە کاری بۆ کردووە پیادەی کردووە. ئەگەر چاک بێ و خراپ بێ چه هەڵەکانی و چه کەم و کوریەکانی و چه دەستکەوتەکانی بەشی زۆری حزبی دیموکرات و حزبی دیموکراتن کەواتە من ماستم ئەوەیە کە ئەگەر ئینساف نیشان بدەین هەموومان دەگەین ئەو کەراهەتەی کە ڕۆژی دەی خاکەلێوە ڕۆژ شەهیدانی کوردستانە، بەڵام دەبێت خۆمان لە قاوغی تەنجی حزبایەتی و تەشکیلاتی و سکتاریستی بێنینە دەرێ دڵمان گەورە بێ بە هەر بووری بۆ بەرنامەیەکی سیاسی وەکە هەمارە بەڵام لە بیرمان دەکامە لە کوردستاندا خەبات دەکەین بیر و باوەڕ و بەرنامە سیاسیمان چی بەڵام بۆ کوردستانە بۆ ئازاری کوردە وەرە چوار شێوەی کورد و کوردستاندا حەرەکەت و کاری سیاسی و حیزبایەتی دەکەین. بۆیە ئەگەر ئەو ئامانجە گەورە لە بەرچاو بگرین پێشەوا گەورەی پێشەوا لەوەدا بووکە ئەو هەموو هێزی کوردی هەڵخران هەموو هێزی کوردی هێنا میدان و لە دەوری ئەو بەرنامەی کۆی کردەوە بۆ ماوەیە کوردی بۆیە بۆ ماوە کوردی کە تێدا بوو. بۆیە ئێمەش دەبێت ئەوە لە پێشەوا فێرمین دەمێت هیچکەش باسم کرد ئەگەر ناوان کاری چاکمان نەکردووە کاری چاکمان کردەوە دژی کرد، بەڵام ئەگەر خۆیان مەقاسە دەکەین لەگەڵ ئەو کارە گەورانەی کە پێشەوا کردی پێم وایە ئەو نەسڵ دەبێت شەرمێ لەخۆی بکا. جاوە ئێمەشین و ئەوانی دیکەش دەگرێتەوە ئەم نیشکە ئەو قسەیە دەکەم نیەتی بڵێم ڕووی قسەم لەپێشدا لەگەڵ خۆمەدا دوایە لەگەڵ حزبی خۆم جادوایە لەگەڵ حیزبەکانی دیکە ئەگەر خۆمان مقاسە بکەین لەگەڵ ئەو دەورانەی کە پێشەوا تێدا بوو و ئەو کارە گەورانەی کە پێشەوا کردنی بەو وەسە کە ئەو تێدا بوو نەسلی ئێمە دەبێت تۆزێک شێرێ لەخۆی بکە. بەڵێ، بەڕێز کاک محموود، ئەرکی ئازادی خوازان، ئەرکی نیشتیمان پەروەرانی کورد،
لبرانبر روزی شهیدان دست چیه برای جنابت؟ برای من ارکی نشتمان پروران ارکی آزادی خواهد نوایه که روز شهیدان او روزه بر روزه که گوره بزانن بر روزه بزانن که او روزه بیده هیچ کسی که نشته و ساله جاره که من روز شهیدان گریم با خاطر او شهید بیر نکن شهید انسانی که گفتم مرخاصه جان فداکاره جان خوب فداکیره بای او روزه هم بیر نکن لسر ملی همو آزادی خوازانه که او روژه و روژ شهید را رزلی بگیرن و روژ شهید را بیدا خوب بیننوا. بله. که برایم؟ روی پرسیارم دکمه و جنابت وقت دو اقصه با ببونه روژی دی خاکلی و روژی شهیدانی کردستان. اگر قصه که اتکای لکوتایی دا بیفرمون. با امن قصم رز اسلام با خلچی کردستان و با تایبتی با بنامالی شهیدان لی روژه دعوتیم خوش رول اوان و بولیم که او بزوت نو بزوت نو هم ملتی کرده. بلام اوان بنا مالی شهیدان و بنا مالی زندانیانی سیاسین و کزوریان خینیان بودا و عزیزترین رونکانی خوانیان بو بخط کردون. دبین وقت دوینی چاریان او بزوت نو بپاریزن. دبین او کسانی که مسئولیت دو بزوت نو دا قبول دکن خلچی کردستان و بنا مالی شهیدان و همو من کمک جام کن یارمتی هم دین. پیسوان و سطنامه که دادله اگر من مسئولیتم قبول نکربارا استالیر اخدام ندکرم رسیداره نزدم. اما همون نتوانید ببینید که جمعه گرد. همونش من نبید نتوانید ببینید کادری تشکیلاتی حزبی. بلام خبات ملت کرد و رزگاری و آزادی کردستان وظیفه ملی و همون مانا. اوانه که مسئولیت لو تشکیلات دا، لو حزبه دا، لو بزوت نو دا، لحزابی کردی که با رزگاری کرد قبول دکن وگرینی چاو بیان پریزین پشتیوانیان لبکن یارمتی هم بدین دستیان بگرین لهمان وقتی جا چاو من لبن کنترول یان کن خانی هم بدین تشویق یان کن و اگر بنارش داروشتن اختاریان که بدین او وظیفه گوره خلچ کردستانو و بطه بطیب نمال شهیدانه لحد لو پیونده دا پیم خوشد دارش که اوش بولم که پیشوا بو حرکت گوره که کردی بزرگتن رزگاری خوازی کرده کردی که خصوصا سر سکه یک قطاری بزرگتن کردی کرده خصوصا سر جاده که لابند و جاده بزرگتن کرد توشی خال دیرانی گوره دکا بوی همون من پیوسته باور گیر در کرگای پیشوانه رگای آمانجی رزگاری کردستانه و آمانجی رزگاری هیرانداری کرد لجر سپوچی و گیاندنی کرد به آست ملتانی نوچه باور گیر در برون وظیفه ملی و نشتیمانی همومانه زور سپاس برایز کک برایم لجانی با باش داری جناب لو برنامه ده سپاس بوی ورش سرکوتو برن زور سپاس کاک محمود روی پرسیارم دکمه و جنابت وک اوی که بس پیشتر پرسیارم لهر یک لورزان که سید چوستانی و کاک برایم لاجانی کرد چکات یک پیدوای مروف دگات و آسته که جیانی خوی لپیناو رزگاری نتوکی دا بخت بکاو هول بدا بو اوی که بتوانوی خوی وک مومک ریگ خوش کر بی و ریگ رون کر بی بو آزادی ولاتکی چش دیگه ولی مروف دکه؟ به باور من لپش همو تشته که دا بیرو باوره ایمانه او رکی که گفتیه پیش و ایمانه بیور رکی هیا بوه انسانه که انسان رزگاری خواست انسان شورشگیر او انسانه لپش همو تشته که بیرو باور بوه مسئله که زور گوره که او بیرو باوره اگه هبو جان خوب فیدای آزادی و گلو نشتیمان دکه بو بیرو باور تشته که زور اساسیه و زور مهمه بو همو انسانه که شورشگی لو رگایه ده بله وقت دو اقصد لسر سار روژی شهیدان و تا روژی شهیدان دی خاکلی و وقت دو اقصد اگر قصه اکتی بو بونو تکایی بفرم روز ده خاکره روز شهیدان جاره که دیکه من ریز سلا تنیرم با همو بنماله شهیدان و دوال خلق کردستان جدکم که لو رگاه بشن سردان بنماله شهیدان بکن سردان گلکوی شهیدان بکن و گل لسر گلکوی شهیدان دانین دست مندالت شهیدان بگیرن بله زور زور سپاس با پیوندی برستان و با بشداری برستان لو برنامه ده برست که اگ محمود دشتی کاتی خوش بو جنابی شد به آواد دخوازین سپاس بو ایواجی که در فتحان پیدایم هر بجیب سرکوتو بی خوش ویستان هر وقت دزانین سروکوماری یکم سروکوماری کردستان پیشوا قاضی محمد به بخت کردنی جیانی خوی کارکی کرد ارکی که خسته سر شانی همون نشتیمان پروران
سرهمو ئازادی خوازان کە تا ئەو کاتی کە نەتەوەکان لە ژێر دەستی ڕزگاری دێ درێژە بەرەگاکەیان بدەن و هەر لەو پێناوەشدا دیتومانەکە قوتابیانی ڕاستەقینەی ڕێگای پێشەوا قازی محەممەد، دکتۆر قاسملو، دکتۆر سەعیدی شەرەفکەندی و بگرە زۆر ڕۆڵی دیکەی کورد لەو پێناوەدا گیانیان بەخت کردووە لە ناوبەندی خانەکانی کۆماری ئیسلامیدا و تەنانەت لە ناوبەندی خانەکانی ڕژیمی پاشایەتیشدا گیانی خۆیان لە پێناو ڕزگاری نەتەوەکەیاندا بەخت کردووە و هەموو کاتێک وانەکانی پێشەوا قازی محەممەدیان کردووەتە ڕێنوێنێک بۆ خۆیان و هەردەم بەو پێ چوونە پێشکە بە پێی وەسیەتنامەکەی پێشەوا قازی محەممەد درێژەدەری ڕێگەی ئەوان بن و بە پێی وتەکانی دکتۆر قاسملووی نەمر باشترین پاداشیش بۆ شەهیدان درێژەدانی ڕێگەی ئەوانە کە بێگومان ڕۆڵەکانی نەتەوەی کورد ڕێز لە ڕۆژی دەی خاکە لێوە دەگرن و تا ئەو کاتێک کە ئامانجەکانی گەلی کورد و دینەیە ئەوە درێژە بەو ڕێگایە دەدەن و بە تێکۆشان و بە هەوڵی بێوچانی خۆیان جارێکی دیکە وەفاداری خۆیان بە شەهیدانی ڕێگای ڕزگاری کوردستان و لە سەروی هەمووانەوە بە پێشەوە قازی محەممەد نیشان دەدەنەوە. خۆشەویستان بە پارچە هۆنراوەیەک لە مامۆستا عەبدوڵڵا پەشێو و کۆتایی بە بەرنامەکەی ئەو شەو دێنین. هیوادارین ڕۆژی دەی خاکە لێوە دیسانەکانێ ببێتە ڕۆژێکی نەتەوەی وەک چۆن ڕۆژی نەورۆز لە ناو گەلی کورددا کە بۆتە ڕۆژی خۆشی گەلی کورد، ڕۆژی دەی خاکە لێوەش ببێتە ڕۆژێکی نەتەوەی و هەموو گەلی کورد بەگشتی ڕێز لەو ڕۆژە بگرن، چکە بێگومان هیچ خەباتکارێک نییە کە ڕێز لە پێشەوا و ڕێز لە گەورەی پێشەوا نەگرێ. کە وەفدێ دەچێتە شوێنێ بۆ سەرگۆڕی سەربازی ون، کە وەفدێ دەچێتە شوێنێ بۆ سەرگۆڕی سەربازی ون تا جەگوڵینە یەک دێنێ. ئەگەر سبەی وەفدێ بێتە وڵاتی من، لێم بپرسێ کوانێ گۆڕی سەربازی ون، دەڵێم گەورەم لە کەناری هەر جۆگەیە لەسەر سەکۆی هەر مزگەوتێ لەبەر دەرگای هەر ماڵێ هەر کلێسەیە هەر ئەشکەوتێ لەسەر گابەردی هەر شاخێ لەسەر درەختی هەر باخێ لەم وڵاتە لەسەر هەر بستە زەمینێ لە ژێر هەر گەزە ئاسمانێ مەترسێ کەمێک سەرداخە و تاجە گوڵینەکەت دانێ. شەوێک شاد.